Ronahiyê. جێگیربوونی سوپای ئیسرائیل بۆ یارمەتیدان بە ماڵە فەلەستینییەکانی گەمارۆدراو لە کەنارەکانی ڕۆژاوا. شاندا ئیمرالی لەگەڵ سەرۆکê Tirkiya Recep Tayyip Erdogan kom dibe. Ji Televîzyona Dengê Emrîka rêz û silavêt min Fatîma Sindî û hevkarê min Areş Salih li we bin. Îro roja pêncşembî 13 meha 8 sala 2026 ye li Washingtona paytext demjimêr 2 piştî nîvro ye. بۆ ئاگاداربوون لە دواهەمین هەواڵ و لێکدانەوەکان تا کۆتایی لەگەڵمان بمێننەوە. دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا لەگەڵ دەستبەکاربوونی ستراتیژیەتێکی نوێی بۆ زیادکردنی هەلی کار لە ناوخۆی ئەمریکا و سەپاندنی باج بەسەر هاوردەی وڵاتان پەیڕەو کرد. کۆشکی سپی لە ڕاپۆرتێکدا ئاماژە بە فێڵێکی کردووە کە هەندێک لە کۆمپانیاکان لە ڕێگەیەوە هەوڵی خۆدزینەوە لە باجیان داوە. لە لایەکی دیکەوە سەربازێکی پێشووی ئەمریکی کە لە ڕووسیاوە دەستگیرکرابوو ئازاد کراوە. بۆ زانیاری زیاتر لەسەر ئەو بابەتە و بابەتەکانی دیکەی پەیوەندیدار بە کۆشکی سپیەوە دەچینە لای هاوکارمان بۆ هەواڵی کۆشکی سپی هیوا سەلام. سڵاو هیوا، ئایا ئەمڕۆ سەرۆک ترامپ لە کوێ بوو؟ تکایە دوایەمین زانیاریەکانمان لەسەر ئەو بابەتانە بۆ بڵێ. ئارش، لە دەستپێکی گەیشتن و دروستکردنی کابینەی دۆناڵد ترەمپ کۆمەڵێک باجی جۆراوجۆری لەسەر وڵاتان بە گوێرەی پەیوەندیەکانیان لەگەڵ ئەمریکا، چۆنیەتی هەڵسوکەوتی ئەو وڵاتانە لەگەڵ ئەمریکا کۆمەڵێک باجیان بەسەردا سەپێندرا بۆ ئەوەی ڕێژەی هاوردەکردنی کاڵای بیانی بۆ ئەمریکا کەم بکرێتەوە. لە هەمان کاتدا بەرهەمی ناوخۆ زیاد بکرێت. بە گوێرەی ڕاپۆرتێکی کۆشکی سپی هەندێک لە کۆمپانیاکان بە تایبەت کۆمپانیا چینیەکان هەوڵیان داوە جۆرێک لە فێڵ لەو سیستەمی باجی ئەمریکا بکەن بەوەی کاڵاکانیان هەناردەی ڤێتنام کردووە لەوێوە هەناردەی ئەمریکایان کردووە بەم جۆرە خۆیان لە باج دزیوەتەوە. ئەمە کۆشکی سپی ڕاپۆرتێکی تایبەتی ئامادە کردووە دەڵێ ئەمە تاوانە هەروەها کۆمەڵێک ڕێوشوێنی تووندی گرتووەتە بەر بۆ دۆزینەوەی ئەو کەسانەی کە کاڵا لە وڵاتی سێیەمەوە هەناردەی ئەمەریکا دەکەن، وەکو تاوان دیاری کردووە و بەدواداچوون دەکات بۆ هەر حاڵەتێکی لەم جۆرە. لەلایەکی دیکەوە زیندانییەکی هاوڵاتی ئەمەریکا کە ماوەی 4 ساڵ بوو لە وڵاتی ڕووسیا زیندانی بوو، ئازاد کراوە. لەو بارەیەوە ڕاپۆرتێکم بۆ ئامادە کردوون، با بەیەکەوە سەیری ئەو ڕاپۆرتە بکەین. دوای 4 ساڵ لە دەستبەسەری، ڕۆبەرت گیلمان، سەربازی پێشووی ئەمەریکا و مامۆستا لە ویلایەتی ماسەشوسێتس، ڕۆژی سێشەممە لەلایەن ڕووسیاوە ئازاد کرا. لە ساڵی 2022 دا دەزگا ئاسایشیەکانی ڕووسیا ڕۆبەرتیان بە بیانووی ئەوەی کە پۆلیسی ئەمەریکی بووە دەستگیر کرد، دواتر تاوانی کارکردن وەکو پاسەوانی زیندانیشیان دایە پاڵ. چەند مانگێک لەمەوبەر کەیسی ڕۆبەرت شەقامی ئەمەریکای جوڵاند، بەهۆی ئەوەی کە بارودۆخی تەندروستی لە زیندان بەرەو خراپی دەڕۆیشت. ئەمەش جوڵەیەکی دیپلۆماسی لەلایەن سەرۆکی ئەمەریکاوە بەدوادا هات. وەکو دۆناڵد ترەمپ خۆی گوتوێتی کە ئەم کەیسەی بە شەخسی لەگەڵ ڤلادیمێر پوتین باس کردووە. ئاژانسی هەواڵی ڕۆیتەرز دەڵێت ڤلادیمێر پوتین سەرۆکی ڕووسیا لێخۆشبوونی تایبەتی بۆ ڕۆبەرت گیلمان دەرکردووە. ڕۆبەرت ڕۆژی سێشەممە بە فڕۆکەیەکی تایبەت گەڕایەوە بۆ ئەمریکا و دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا سوپاسی ئەو هەڵوێستەی ڕووسەکانی کرد و گوتی ئەوان بێ هیچ داواکارییەک ڕۆبەرتیان ئازاد کردووە. هەروەها وەزیری دەرەوەی ئەمریکا هیوای خواست کە زیندانییە ئەمریکیەکانی دیکەش بە هەمان شێوە ئازاد بکرێن. لەگەڵ گەیشتنی ڕۆبەرت بە ئەمریکا کە خێزانەکەی و کۆمەڵێک بەرپرسی حکوومەتی ئەمریکا لە پێشوازیدا بوون، ڕەوانەی نەخۆشخانە کرا بۆ ئەوەی پشکنینی پێویستی بۆ بکرێت. بابەتێکی دیکەی گرنگ لە کۆشکی سپی، دەستبەرداربوونی وتەبێژی کۆشکی سپییە لە پۆستەکەی کە دۆناڵد ترەمپ سەرۆکی ئەمریکا ڕایگەیاند کارۆلین لیڤیت بەم زووانە کۆشکی سپی بەجێدێڵێت و دەگەڕێتەوە ناو خێزانەکەی، لەبەر کاروباری خێزانی خۆی ناتوانێت لە پۆستی وتەبێژی کۆشکی سپی هیچی دیکە بەردەوام بێت. زۆر زۆر سپاسی وە بۆ بەشداریت. بەرپرسێکی ئەمریکی بە ڕەخنەگرتن لە لێدوانەکانی وەزیری بەرگری ئیسرائیل دەڵێت، واشنتن ئەو چاوەڕوانییەی لە لوبنان و ئیسرائیل هەیە کە پابەندی ئەو ڕێککەوتنە بن کە کردوویانە. سۆران خاتری پەیامنێرمان لە وەزارەتی دەرەوەی ئەمریکا لەگەڵماندایە. سۆران، هۆکاری ڕەخنەی ئەمریکا لە ئیسرائیل چییە؟ بەڵێ بەرپرسێکی وەزارەتی دەرەوەی ئەمریکا ڕاگەیاندراوێکی بۆ ڕۆژنامەنووسان ناردووە و ڕەخنەی لە لێدوانەکانی یسرائیل کاچ وەزیری بەرگری ئیسرائیل کردووە. دەڵێت ئەم بەرپرسی ئەمریکا دەڵێت ئەم لێدوانانەی ئیسرائیل کاتس دژە لەگەڵ بەڵێنەکان کە ئیسرائیل تا ئێستا داویەتی. ئیسرائیل کاتس کە وەزیری بەرگری ئیسرائیل لە ڕۆژی چوارشەممە لە میانەی سەردانێکدا بۆ باشووری لوبناان بۆ ناوچانەی کە سوپای ئیسرائیل دەستی بەسەردا گرتووە لەوێ وتی کە هێزەکانی ئیسرائیل لەو ناوچە ئەمنیانەی کە لە باشووری لوبناان دروستیان کردووە ناجوڵێن و ناکشێنەوە. ئەو هەروەها وتی ئیسرائیل لە هێرشەکەی هێرشە تەرۆریستەکەی هەفتی ئۆکتۆبری حەماس وانەیەکی وەرگرتووە بۆیە هێزەکانی ئیسرائیل نەک لە لوبناان بەڵکو لە ئەو ناوچە ئەمنیانەی کە لە غەزە و لە سووریش دروستیان کردووە ناکشێنەوە لە کاردانەوە ئەم بەرپرسەی ئەمریکا کە لێدوانەکەی بۆ ڕۆژنامە نووسان ناردووە دەڵێت بێ ئەوەی کە ناوێک لە ئیسرائیل کات ببات دەڵێ کە ئەو قسانە نەک لەگەڵ بەڵێنەکانی ئیسرائیل یەک دەگرێتەوە و نەک لەگەڵ ئەو ڕێککەوتنەی کە ئیسرائیل و لوبنان هەیانە. ئەم بەرپرسەی وەزارەتی دەرەوەی ئەمریکا دەڵێت واشنگتۆن چاوەڕوانی ئەوەی لە ئیسرائیل و لوبنان هەیە کە پابەندی بەڵێنەکانیان بن و و هەروەها ئەمریکا پشتیوانی سەروەری و یەکپارچەیی خاکی لوبنان دەکات. ئیسرائیل لوبنان بە نێوەندگیری ئەمریکا مانگێک لەوە پێش ڕێکەوتنێکیان واژوو کرد کە بە ڕێکەوتنی چوارچێوەی سێقۆڵی ناسراوە. لەسەر بنەمای ئەم ڕێکەوتنە بڕیار وایە لە هەندێک ناوچەی ئەمنی تاقیکرا بۆ تاقیکردنەوە لە باشووری لوبنان دروست بکرن کە هێزەکانی ئیسرائیل لەم ناوچانە دەکشێنەوە، سوپای لوبنان دەڕواتە ئەو شوێنە و دەست دەکا بە پرۆسەی چەککردنی گروپی حەزبوڵا و هەروەها پاککردنەوەی باشووری لوبنان لە ئەو چەک و چۆڵەی حەزبوڵا لەوێ دایناوە. ئەم بەرپرسەی وەزارەتی دەرەوەی ئەمریکایش دەڵێ ئەم ڕێکەوتنە و ئەم چوارچێوەی ڕێکەوتنەی نێوان لوبنان و ئیسرائیل کە ئەمریکاش تێدا بەشدارە بنەمای سەرەکی ئەوەیە کە ئەم پرۆسەیە وردە وردە ئەنجام بدرێ ئیسرائیل. پەیامنێرێ مە سۆران خاتری لە وەزارەتا دەرڤە دگەل مە بی زۆر زۆر سپاسیا وی دکەین. هێزە ئیسرائیلییەکان ڕۆژی پێنجشەممە لە ژمارەیەک ماڵی فەلیستییەکان لە گوندی قوسرا کە لە کەناری ڕۆژاوا جێگیرن چوونەتە ئەوێ دوای ئەوەی چەند نیشتەجێخوازی جوولەکە چەند خێزانێکی فەلەستینیان گەمارۆ داوە. بەپێی ڕۆیتەرز، نیشتەجێبووەکان ڕێگای سێ ماڵیان داخستووە و کارەبا و ئاویان لێ بڕیون. ئەمە چەندەمین جارە کە سوپای ئیسرائیل بۆ یارمەتیدانی ئەو بنەماڵانە هێزەکانی ڕەوانەی ئەو ماڵانە دەکات. مایک هاکەبی، باڵوێزی ئەمریکا لە ئیسرائیل وتی، هێزە ئیسرائیلییەکان بە داوای واشینگتن بۆ لابردنی ئەو نیشتەجێبووانە چوونەتە ناوچەکە و کردەوەکانی نیشتەجێخوازەکانی بە تاوانکارانە وەسف کرد. کۆنگرەسمەنێ کۆماری جەی جۆردن ژە ویلایەتا ئۆهایۆ دبێژە، یا فەرە کو ئەمریکا لە سەر ڕاسپێریا خوە لە ئیرانێ ڕژد بە، ژ بەر کو چ نەبە ئەمریکا لە ڕێزگرتن لە مافێن مرۆڤان پێشەنگە. ناوبری ئاخافتنە خوە ئیناتە سەر زۆرانبازێ جحێل ئیرانی کو ژ بەر پشکداریا وی di xwepêşandanên dijî hikûmeta Îranê yên vê domahiyê hatibî lê sêdaredan. Jordan ev reng mijar. Havêtine ortê dema ku hikûmeta Îranê nîşan dide ku ev hikûmetekî hov e û nabe ku welatekî ho dirinde bibe xudan çekêt navkî. Rêxistiyên mafên mirovan babetê li sêdaredana Salih Muhammediyê 19 salî û du cihêlên dîtir berçav kir. Rêxistiyan got her sê qurbanî bê dadgehîkirin çûne ber sê pêka mirinê. Lewma Jordan roj de ku divêt Amerîka pişta gelê Îranê bernede û wan di destên rejîmeka hohov ku dixwaze bibe xudan çekên navikî nehêle. Yar tu ê. لەگەڵ نزیکبوونەوەی کشانەوەی تەواوی هێزەکانی هاوپەیمانی نێودەوڵەتی عێراق، دەچینە قۆناغێکی نوێی و نادیارەوە، لە کاتێکدا حکومەت دەڵێت ئامادەیە بۆ پاراستنی ئاسایش، شارەزایانی سەربازی هۆشدار دەدەن لەوەی کە لە چەک لە دەرەوەی کۆنترۆڵی دەوڵەت دەتوانێت تەحەدای نوێ دروست بکات. دیار جەماڵ راپۆرتێکی لەمبارەوە ئامادەکردووە، با پێکەوە بیبینین. دوای کۆتایی هاتنی ئەرکی هاوپەیمانی نێودەوڵەتی بۆ شەڕی داعش لە عێراق و کشانەوەی تەواوەتی هێزەکانیان، نازانرێت دۆخی ئاسایشی عێراق بە کوێ دەگەینێت. سەرباری ئەوەی شارەزایانی سەربازی پێیان وایە ئێستا بۆشایی ئاسایشی لە عێراقدا نییە، بەڵام بە خوێندنەوەی ئەوان دوای 30 مانگی نۆی ئەمساڵ کە دوا مۆڵەتی کشانەوەی هێزەکانی هاوپەیمانانە لە عێراق، ئیدی ڕەنگە گروپە چەکدارەکان چەک ڕادەستی دەوڵەت نەکەن و ئەوکات مەترسی ئاسایشی دروست بێت. لە ڕاستیدا شتەکە کۆتایی وەرگرتووە، ئێمە زیاتر لە 10 وەزارەت و دەستەی ئەمنیمان هەیە، ئەمەش هەمووی دەچێتە خزمەت بەرژەوەندی عێراقییەوە، واتە ئێمە زۆر دڵنیاین لە ناوخۆی عێراق ئێستا هیچ کێشەیەک نییە و هیچ بۆشایەکی ئەمنی بوونی نییە، بەڵام هێشتا لای تاکی عێراق مەترسی و ترس هەیە لە ئەگەری ڕوودانی هەندێک هێرش، بەتایبەت کە ناوچەکە گڕی گرتووە. بەهۆی شەڕی نێوان ئێران و ئەمەریکاوە، ترسەکە ئەوەیە لە عێراق پشێوی دروست ببێت. سەبارەت بە بابەتی گروپە چەکدارەکان، بەڕاستی کێشەیە تا بتوانین لێی ڕزگارمان بێت، چونکە تا گروپە چەکدارەکان بمێنن، لێدان و هێرشەکان بۆ سەر عێراق بەردەوام دەبن. گەرچی وادەی مانەوەی هێزەکانی هاوپەیمانان لە 30 نۆ کۆتایی دێت، بەڵام پشتیوانیەکانیان بۆ عێراق کۆتایی نایەت. ئەندامێکی ئەنجومەنی نوێنەرانیش پێی وایە تەنها گروپە چەکدارەکانی سەر بە ئێران ئێستا مەترسین بۆ سەر ناسەقامگیری ئاسایشی. پێویستە حکوومەتی عێراقی، حکوومەتی ئێستاکە کار بکات لەسەر ئەوەی کەوا ئەو کێشە و گیروگرفتە ئەمنیانەی کەوا لە ئەنجامی بوونی فەسائیل لە عێراقایە، پێویستە ئەو کێشانە چارەسەر بکات، لەبەر ئەوەی چارەسەرکردنی ئەو کێشانە دەبێتە هۆی ئەوەی کەوا ئارامی تەواوەتی لە عێراقا دروست ببێت. هەریەک لە گروپەکانی کەتائیبی حیزبوڵڵا و بزوتنەوەی نوجوبا، سەرکردەکانیان ئامادەنین چەکەکانیان ڕادەستی دەوڵەت بکەن. دوای کشانەوەی هێزەکانی هاوپەیمانان بە خوێندنەوەی چاودێرانی سیاسی، ئەم گروپانە دەبنە مایەی مەترسی و عێراق ڕەنگە بەرەو قۆناغێکی نوێی پشێوی و ئاڵۆزی ببەن. ما بعد 30 أيلول. دوای 30 ئەیلولەوە بارودۆخەکە بە تەواوی جیاواز دەبێت. حکومەتی عێراق و سەرجەم دەزگا و پێکهاتە ئەمنییەکان دەکەونە ڕووبەڕووبوونەوە و هێڵی پێشەوە. ئەوان بەرپرسیار دەبن لە بەڕێوەبردنی تەواوی دۆسیەی ئەمنی، بەڕێوەبردنی تەواوی ئاسمانی عێراق و سەپاندنی سەروەری یاسا و سەروەری دەوڵەتی بەسەر ئەم خاکەدا. بێگومان ڕەنگە هەندێک لایەن یان جەمسەر هەبن کە هەوڵبدەن شوێنپەنجەی خۆیان لە دۆسیەی نەمانی هێزەکانی هاوپەیمانان بەجێ بهێڵن، بەڵام ئەمە بەرپرسیارێتییەکی دوو هێندە دەسەپێنێت بەسەر هێزەکانی حکومەت و سەرجەم دەزگا ئەمنییەکاندا بۆ ئەوەی بە باشترین شێوە ئەم ڕۆڵە بگێڕن و ڕێگر بن لە پشێوی. بەپێی ئاماژەکان لەگەڵ نزیکبوونەوەی وادەی کۆتاییهاتنی ئەرکی هاوپەیمانان، شەقامی عێراقی نغرۆی دڵەڕاوکێیەکی قووڵ بووەتەوە، خەڵک نەک تەنها لە دروستبوونی بۆشایی ئەمنی، بەڵکو لەوە دەترسن کشانەوەی هاوپەیمانان ڕێگە خۆش بکات بۆ دەستاودەستکردنی زیاتری چەک لە دەرەوەی دەسەڵاتی دەوڵەت و گەڕانەوەی وڵات بۆ چوارگۆشەی یەکەمی ئاڵۆزیەکان. هەرچەندە چاوەڕوان دەکرێت کە 30 مانگی نۆ هاوپەیمانان بکشێنەوە، بەڵام لە ڕابردوودا بەهۆی پێداویستی ئاسایشی لە عێراق ئەو وادەیە درێژکراوەتەوە. دیار جەمال دەنگی ئەمەریکا، بەغداد. پۆستەری گەورەی عەلی خامنەیی ڕێبەری باڵای ئێران و سەرکردەکانی گروپە هاوپەیمانەکانی ئێران لە سەرانسەری کەرکوک لە نێوانیاندا لە گەڕەکە کوردییەکان هەڵواسراوە، ئەمەش ڕەخنە و ناڕەزایەتی کورد و عەرەبە سوننییەکانی ئەو شارەی لێکەوتەوە. دانیشتووانی کورد دەڵێن هەڵواسینی ئەم وێنانە خەڵک تووڕە دەکات، بەتایبەتی کە هەڵکردنی ئاڵای کوردستان لەو شارە فرە نەتەوەییەدا سنووردار کراوەتەوە. ئەو پرسە و نیگەرانی کە ئەو نیگەرانیانی کە دروست کردووە ئەوە ئەو ڕەمزە سیاسیانە ڕەنگە گرژییەکان زیاتر بکەن و دابەشبوونە نەتەوەیەکان لە ناو کەرکووکدا قووڵتر بکەنەوە. با پێکەوە چاو لە ڕاپۆرتی هونەر ئەحمەد بکەین لەم بارەوە. ژمارەیەکی زۆر لە وێنەکانی عەلی خامنەیی لەگەڵ بەشێک لە سەرکردەی گرووپە هاوپەیمانەکانی ئێران لە نێو شاری کەرکووکدا هەڵواسراوە. بەشێک لەو وێنانە لە گەڕەکە کوردییەکان دانراون. هەڵواسینی ئەم وێنانە ناڕەزایەتی لێ کەوتووەتەوە. کوردانی کەرکووک دەڵێن، خامنەیی هیچ پەیوەندی بە کەرکوکەوە نییە و هەڵواسینی وێنەکەشی بۆ ئیستیفزاز کردنی نەتەوەی کوردە. ئەمە لە کاتێکدایە هەڵکردنی ئاڵای کوردستان قەدەغەیە. تۆ دەیبینی هیچ پەیوەندییەک ئەم سومبوڵە، ئەم وێنەیە، ئەم ئایکۆنە هیچ وجودێکی لە ویژدانی تۆدا نییە، هیچ پەنجەمۆرێکی لەو شارەدا نییە. هیچ یاد و یادەوەر و یادگارییەکی بەم شارەوە نییە. ئەمە نامۆیە بە تەواوەتی، بۆیە لە ڕوانگەی خەڵکی کەرکووکەوە خەڵکەکە تا ڕادەیەک سەرسامە بن، چونکە ئەمە من چ پەیوەندیم بە جەنابی خامنەییەوە هەیە، یانی ئایا خامنەیی چ پەیوەندییەکی بە کەرکووکەوە هەیە بەڕاستی؟ هەڵواسینی ئەم پۆستەرانە لە شوێنە گشتییەکان لە ژینگەیەکی پڕ هەستیاری سیاسی و نەتەوەیی، دەتوانێت ببێتە هۆی دروستبوونی گرژی و ئاڵۆزی و قووڵبوونەوەی کێشەی نەتەوەیی. عەرەبە سوننەکان هاوشێوەی کورد ناڕازین و داوای هەڵگرتنیان دەکەن. هذا عملیە غیر صحیحە رفع الصور وهذا. ئەوە کارێکی دروست نییە، دانانی ئەو وێنانەی لە شەقامە گشتیەکان لە کەرکوک و پارێزگاکانی دیکە، بەتایبەتی وێنەی ئەوانەی کە ئێڕاقی نین قبوڵکراو نییە. خۆی لە بنەڕەتدا دانانی وێنە لە شەقامەکان کارێکی باش نییە. ئێمە شانازی بە شەهیدەکانمانەوە دەکەین. ئەگەر بمانەوێت وەفامان بۆ شەهیدەکانمان هەبێت، ئەوە پێویستە جێگایەک هەبێ بۆ پەیکەری شەهیدان لە ناوچەیەکی دیاریکراو. کەرکوک یەکێکە لە هەستیارترین شارەکان لە ڕووی پێکهاتەی نەتەوەیی و ململانێی سیاسییەوە. لە دەستووری عێراقدا بە ناوچەی جێناکۆک دەستنیشان کراوە، لەبەر ئەوە نمایشکردنی هێمای هەر لایەنێکی سیاسی ناوخۆ یان دەرەکی بەراورد بە شارەکانی دیکەی عێراق زیاتر ململانێکان گەرم دەکات. هونەر ئەحمەد بۆ دەنگی ئەمریکا، کەرکوک. دەمێ دەستنیشانکری یا ڤەکێشانا هێزێن ناڤنەتەوەیێن لە عێراقێ نێزیک دبە، دروست لە وەختەکێ کو وەڵات بە قۆناغەکا پڕ هەستیار دا دەرباز دبە. هەرچەندە کو حکوومەتا بەغدا دبێژە کو یا بەرهەڤە تەناهیا وەڵاتی بپارێزە، لێ شەهرەزایێن بیاڤێ لەشکەری هوشداریان ددن کو تاقم و دەستەیێن چەکدارێن دەرڤەی کونترۆڵە حکوومەتێ وێ ئاستەنگێن گەلەک مەزن لێ بکەڤن. لە دۆر ڤی بابەتی مێهڤانێ مە کارۆ خۆشناو سەرۆکێ پەیمانگەها ڤەکۆلینە ئەمریکی کوردی ژە هەرێما کوردستانێ دگەل مەیە. دەمێ تە باش کارۆخ. زۆر سوپاس خاتوو فاتیمە. داوی پێشنیازە داوی وەک ڕیدانێن کو li ser vî babetî hene bi boçûna te Iraq wê çawa bikare xwe ava bike eger hat û ev hêzên navneteweyî paşvekêşan? بەڵێ دیارە ئەم هێزانەی کە هێزەکانی ئەمریکا هاوپەیمانانن لەسەر داوای حکوومەتی عێراق لە 2014 وە هاتوونەتە عێراق بۆ بۆ ئەوەی کە بتوانن هاوکاری هێزی هێزە عێراقییەکان و هێزەکانی پێشمەرگە بکەن. بۆ لەناوبردنی داعش و تێکشکاندنی داعش. دیارە ئێستا حکوومەتی عێراق قەناعەتی هاتووە کە هێزەکانی توانای ئەوەیان هەیە بەرگری لە خۆیان بکەن، توانای ئەوەیان هەیە ڕووبەڕووی داعش ببنەوە، بەڵام بەهۆی بوونی هەندێک هێزی لە یاسا دەرچوو کە بە فەسائیل ناسراون، هەندێکیان بەڕاستی بوونەتە جێگای نیگەرانی و ئەمانە ناتوانن وەکو پێویست بچنە ژێر چەتری فەرماندەی گشتی هێزە چەکدارەکانی عێراق کە سەرۆکوەزیرانی عێراقە بە گوێرەی دەستووری عێراق. بۆیە ئەمەی ئێستا دەگوزەرێ ئەوە نادڵنیاییەکە بەوەی کە ئەم هێزانە، ئەم گرووپانەی کە بەشێک لە فەسائیل تاوەکو ئێستا ئامادەنین چەکەکانیان ڕادەست بکەن، ئەمانە عێراق بەرەو تونێڵێکی تاریک دەبەن ئەگەر بێت و گوێڕایەڵی سەرۆکوەزیرانی عێراق نەبن کە فەرماندەی گشتی هێزە چەکدارەکانە و دەبێت چەک بە گوێرەی دەستووری عێراق دەبێت چەک تەنها لە دەستی دەوڵەت بێت. ئەم گرووپانە تاوەکو ئێستا ئامادەنین هەموویان کە دەستبەرداری چەکەکانیان بن و سەروەری بۆ عێراق بگەڕێتەوە. بۆیە هەتاوەکو سی مانگی نۆ دەرفەت دراوەتە ئەم هێزانە بۆ ئەوەی کەوا بتوانن چەکەکانیان ڕادەست بکەن و عێراق بپارێزن لە ڕووبەڕووبوونەوەی هەر سەرئێشە و ئاڵۆزییەک کە ڕووبدات، ئەگەر لە دوای سی مانگی نۆ کە هێزەکانی هاوپەیمانان دەکشێنەوە، ئەگەر ئەم هێزانە بمێننەوە، چەکەکانیان لەدەست بمێنێتەوە، ئەوکاتە. بە گوێرەی یاسای تیرۆر لە عێراق مامەڵەیان لەگەڵ دەکرێت و ئەمانە دەبێ ڕووبەڕووی حکوومەتی عێراق و هێزە چەکدارەکانی عێراق دەبێ ڕووبەڕووی ئەم هێزانە ببنەوە بۆ ئەوەی چەکەکانیان لەدەست دەربێنن و بتوانن کە عێراق ببێتە وڵاتێک کە خاوەن هێزی چەکداری مونەزەم و ڕێکخستوو بێ و دوور بێ لەوەی کە گرووپێک لە دەرەوەی هێز فەرماندەی گشتی هێزە چەکدارەکان لە دەرەوەی مەنزومەی دیفاعی عێراقی هێرش بکاتە سەر ناوخۆی عێراق و هەرێمی کوردستان یاخود وڵاتانی دراوسێ و وڵاتانی کەنداو. بەڵێ. بەڵێ کارۆخ باسی ئەوەت کرد کە قانوون بە قانوونی وڵاتی عێراق دەیەوێت کە ڕێگری لەوانە بکا، ئایا هیچ قۆناغێک یا بابەتێک لەو قانوونە لەگەڵ ئەو تاقمانە بەکار هێنراوە؟ هەتا ئێستا هیچ هەنگاوێک نراوە؟ تاوەکو ئێستا گفتوگۆ هەیە و سەرکردایەتی سیاسی عێراق و ئەوەی کە ناوی لێنراوە. ئەگەر بتوانی بۆمان ڕوون بکەیتەوە کە گفتوگۆ لەگەڵ چ لایەنێک دەکرێت؟ بەڵێ، دیارە ئەم گروپانەی کە بە فەسائیل ناسراون بەشێکیان گفتوگۆیان لەگەڵ کراوە و ئامادەن کە چەکەکانیان ڕادەست بکەن و ئەمەش بەهۆی ئەوەی کە لە بەرنامەی کاری لە ئەجیندای عەلی زەیدی وەکو سەرۆکوەزیرانێکی نوێ کە هاتووە دەیەوێت کە عێراق بخاتە سەر سیستەم سەر سکەی سیستەم و یاسا و دەستوور و بتوانێت کە ئەم چەکانە کۆبکاتەوە و دیارە ئەم لایەنانەی کە حکوومەتی عێراقیشیان پێکهێناوە بە شیعە و سوننە و بە کوردیشەوە پاڵپشتی عەلی زەیدی دەکەن بۆ ئەوەی بتوانێت ئەم گرووپانە بخاتە ناو مەنزومەی دیفاعی عێراقی ناو هێزەکانی بەرگری عێراقی ئینجا چ لە سوپا بێ یاخود لە هێزەکانی ناوخۆ بێ یاخود لە ئاسایش بێ ئەم گروپانە ئێستا لە دەرەوەی بڵێین دەسەڵاتی سەرۆک وەزیرانن هەر بۆیە لە ماوەی ڕابردوو چەندین جار ئەم گروپانە بە شێوەیەکی ناڕەوا هێرشیان کردوتە سەر هەرێمی کوردستان هێرشیان کردوتە سەر وڵاتانی دراوسێ وەکو سعودیا ئوردن وڵاتانی کەنداو بۆیە ئێستا ئەم گروپانە هەندێکیان ئامادەن چەکەکانیان ڕادەست بکەن بەڵام بە مەرجی ئەوەی کە هێزەکانی هاوپەیمانان و ئەمریکا بچنە دەرەوە. ئەو گروپانەی کە ئامادە بوونە. بەڵێ ئەو ناوی ئەو گروپانەت لایە هەیە هیچ زانیاریەکت سەبارەت بەوە هەیە کە چ گروپێکن دەیانەوێت و ئەگەر بتوانی بە کورتی جوابم بدەیتەوە. بەڵێ گروپەکان زۆرن لەوانە بڵێین نوجەبا گروپی نوجەبا کەتایبی ئەسحاب الکەف گروپی سەید شوهەدا کۆمەڵێک گروپی زۆرن کە ناو گروپی ئەولیا دەم ناو ناتۆرەی زۆریان هەیە گروپی جیاواز جیاوازن و ئەجیندای عێراق جێبەجێ ناکەن بەڵکو ئەجیندای وڵاتانی دراوسێ وەکو کۆماری ئیسلامی ئێران لە هەندێک حاڵەتا جێبەجێکەن ئەم گروپانە عەلی زەیدی سەرۆک وەزیرانی عێراق دەیەوێ ئەم گروپانە چەکیان لەدەست نەمێنێ بەڵکو چەک بەجێ بەگوێرەی یاسا و دەستوری عێراق لە دەستی دەوڵەت بێت دەبێت چەک لە دەستی دەوڵەت بێت. بەڵام ئەمانە دەڵێن نابێ هێزەکانی هاوپەیمانان و ئەمریکا بمێنێ لە عێراق، دیارە بە گوێرەی ڕێککەوتنی نێوان حکوومەتی عێراق و هاوپەیمانان و ئەمریکاش لە سی مانگی نۆ، سی مانگی داهاتوو دوا وادەیە کە ئەوان وەکو هێزیان نامێنێ، بەڵکو ئەگەر پێویست بێ کارێک کە دژی تیرۆریستانی داعش بکرێ ئەوە هێزەکانی عێراق و هێزەکانی پێشمەرگە کە قارەمانەتی خۆیان سەلماندووە، توانیویانە ڕووبەڕووی داعش ببنەوە و توانیویانە ئەستووڕەی داعش تێکبشکێنن، هێزەکانی پێشمەرگە و هێزە عێراقییەکان لە سوپای عێراق دەتوانن ئەم کارە بکەن، بۆیە بوونی ئەم گرووپانە بێ بەهانەیە خاتوو فاتیمە، ئەم گرووپانە بە هیچ شێوەیەک بوونیان لە ئێستادا تەنها سەرئێشە بۆ عێراق دروست دەکات و ئاڵۆزی بۆ عێراق دروست دەکات و عێراق دەخاتە ناو تونێلێکی تاریک و ئەگەر ئامادە نەبن چەکەکانیان تەسلیم بکەن ئەوە عێراق بەڕاستی ڕووبەڕووی ئاڵۆزی دەبێتەوە و دەبێ عەلی زەیدی وەکو فەرماندەی گشتی هێزە چەکدارەکانی عێراق دەبێ بە شێوەیەکی بڵێین بە توندوتیژی بە شێوەی چەکداری ڕووبەڕوویان بێتەوە بۆی بتوانێ سنوورێک بۆ ئەم گرووپانە دابنێ تاوەکو هەڕەشە لە هەرێمی کوردستان نەکەن، هەڕەشە لە وڵاتانی دراوسێ نەکەن، هەڕەشە لە بەغداش نەکەن. مامۆستا گەر بتوانم ئەو پرسیارەت لێ بکەم، لە دەرەنجامی ئەو هێرشانە هەرێمی کوردستان چەند زەرەرمەندە؟ بێگومان هەرێمی کوردستان زۆر زەرەرمەند بووە، هەرێمی کوردستان جارێ بەشێک نەبووە لەم شەڕ و ململانێی لە نێوان لەم ماوەیە ڕوویدا لە نێوان ئەمریکا و ئێران و یاخود ئەمریکا و ئیسرائیل لەگەڵ ئێرانە، هەرێمی کوردستان هەمیشە بێلایەن بووە یاخود هەرێمی کوردستان خۆی وەکو هەرێمێکی فیدڕال لە چوارچێوەی عێراقدا بە هیچ شێوەیەک بەشێک نەبووە لەم ململانێیانە و ئاراستەی سیاسەتی هەرێمی کوردستان لە ڕابردوو لە ئێستا و لە داهاتووشدا بەشێک بووە لە چارەسەر، بە هیچ شێوەیەک بەشێک نەبووە لە لەو ململانێیە و نابێتە بەشێک لەم شەڕە. بەڵام ئەم گرووپانە بە بەهانەی ناتەندروست، بە بەهانەی ناڕاست هاتوونە هێرشیان کردۆتە سەر هەرێمی کوردستان، زیاتر لە 1000 هێرشی درۆنی و مووشەکی کراوەتە سەر هەرێمی کوردستان خاتوو فاتیمە و نزیکەی زیاتر لە 120 شەهید، زیاتر لە یانی خەڵکێکی زۆر کە بێتاوانن شەهید کراون لە هەرێمی کوردستان و زیانێکی مادی زۆر گەورە بە هەرێمی کوردستان کەوتووە. زۆر زۆر سوپاس. دەبێت سنوورێکیان بۆ دابندرێ. زۆر زۆر سوپاس بۆ تێبینیەکانت سوپاسی مامۆستا کارۆخ خۆشناو دەکەم سەرۆکی پەیمانگەها ڤەکۆلینێن ئەمریکی کوردی بنگەه لە هەولێرێ. بێگومان کارێکی پڕ بزەحمەتە ژ بۆی عێراقێ کو ڤێ قۆناغێ دەرباس بکەتن. سوپاس بۆ. بەڵێ لە ڕاستیدا ئەو باسانەی کە ئێراق زۆر زۆر گرێدراوی بابەتی ئێرانیش هەن و ئەم مەسەلانەی ئێران کە ئێستا هاتوونەتە ئاراوە دەتوانێ ئێراق بکەنە جێی ململانێیەکی زۆر زۆر قووڵتر و بۆیە بە باوەڕی من ئەو کێشانەی کە لە ناو خودی ئێراندا هەن ئەتوانێ بگوازرێنەوە بۆ ناو خودی ئێراق ئەمە باسێکە کە زۆرێک لە لێکۆڵەرەکان باسی لێوە دەکەن زۆر وتوێژێکی بەڕاستی سەرنجڕاکێش بوو فاتمە. بەڵێ بێگومان. بێگومان زۆر و هەر وایە و هیوا و هەموویان هەموو هەوڵێکی خۆیان ئەدەن کە ئەو کێشانە چارەسەر بکەن بەڵام لە بنەڕەتدا زۆر ئاڵۆزە و کاتێکی زۆری پێ دەوێ بۆ چارەسەر کردن. پشتی کو قۆناغا چارچۆڤەیی di civata di civatê de derbas bû ji aliyê desteya dem Partî ya Îmralî duhî Pervîn Buldun û Mithet Sincar bi Serokkomarê Tirkiyeyê Recep Tayyîp Erdogan re axivîn. Li dor vê babetê peyamnêrê me Eyûb Demîr di gel me de ye bo dana zêdetir zanyariyan. Eyûb demê te baş çi zanyarî li dev te hene? Belê îro hevdîtin di yanê navbera grûba dem Partiyê û Îmraliyê de çêbû. A rastî di vê derê de dikarim bêjim ku piştî wî ji xwe daxuyaniyek dan. Di daxuyaniyê de diyar kirin ku yanê ev hevdîtin gelek bi erênî derbas bûye. Di vê derê de dîsa dibêjin ku yanê ev piştî vê hevdîtinê wê him di warê demokrasî û him jî siyasetê de rengekî bêhêz wê derkeve pêş û pêdivî dibînin ku ev pêvajo berdewam bibe. Di hêla din de jî dikarim bêjim ku berî wî jî, berî ku hevdîtinê hatê çêkirin jî Pervîn Buldan û Mîthat Sancar diyar kirin ku pêdivî bi lijneya saziyan çêkirina wê heye, bi demeka kin de lazim e ev pêvajo were çareserkirin û di aliyê din de jî pêdivî bi hêzkirina vê demê heye. Îro dîsa di hevdîtina Erdogan û heyeta Îmraliyê de tiştê ku derket pêş herî girîng ew e ku dibêjin ku ev dem pêvajo pêvajoyeke girîng e lazim e berdewam bike. Piştî vî jî wê biçin li gel biçin Îmraliyê li gel Serokê Rêberê PKK Abdullah Ocalan jî heyeta Îmraliyê wê hevdîtin çêbike. Ez êkim, ez êkim. Eyûb di derheqa qanûna çarçoveyê de ji hêla Kurdan û Tirkan ve çi nirxandin hene? Gelo baweriyek heye ku ev qanûn wê bikeve miriye bikeve di qonaxa cêbecêkirinê de? Rastî di vê derê de rexên Tirkan de yanê opozisyona Tirkiyeyê tevahî dibêjin ku lazim e ku hikûmet an jî AK Partî vê pêvajoyê wek qurbaniya hilbijartinê neke ji bo berjewendiyên xwe bi kar neyne. Hima hema di hemû qisedanê wan de eva derdikeve pêş. Lê di aliyê Kurdan de jî dîsa tê gotin ku eva destpêkek e yanê yanê dem Partî û an jî heyeta Îmraliyê de cê em van daxuyaniya dibînin. Lê di hêla din de jî gelek partiyên Kurd yanî xeyrî dem Partiyê jî hene ew dibêjin ku heke eva destpêke diyar e ku we tiştên yanî xeyrî vana jî yanî peyamek çêkiriye an jî tiştek we diyar kiriye çima hûn ji gel vedişêrin. Yanî dikarim bêjim ku aliyên Kurdan de dibêjin ku heke tiştek ku an jî peymaneka we veşartî heke we çêkiriye lazim e gelê Kurd de hûn vana diyar bikin. Lê rastî gel hê jî di vê qanûnê de em dikarin bêjin ku bi guman nêzîk dibe. Gelek spas ji bo peyamnêrê me Eyûb Demîr ji Stenbolê bo van zanyariyan. Helbet em ê vî babetî pitir bişopînîn û pitir jî li ser baxivîn. Dema te bimîne xweş Eyûb. Heyameke ku hêzên serbazî yên Iraqê li Kerkûk û Tozxormato bizavên leşkerî dikin. Îro jî hêzên leşkerî çek û çepelxane berev Bexdayê hinartin. Her çende ku Wezareta Berevaniya Iraqê dibêje ev e pişkeke ji kiryarên leşkerî lê xelkê deverê bi guman çav li van bizavan dike. Hevdem zanyarî hene ku hêzên pêşmergeyî jî hatine haydarkirin ku li ser sinûran di hişdariya de bin. Peyamnêra me Sinûr Kerîm zanyariyên zêdetir li dor vê yekê dide me. Sinûr, li dor vî babetî çi heye? بڵێم کاتتان باش. وا دیارە هێزەکانی سوپای عێراق لە فڕۆکەخانەی سەربازی حلێوە کە پێشی دەوترێت فڕۆکەخانەی سەربازی سدیقی لە ڕۆژاوای سنووری خورماتوو کشاونەتەوە لە چەند ڕۆژی ڕابردوودا. هێزێکی زۆر لە بارەگاکان جگە لەوەی کە لە فڕۆکەخانە ئەمە هەفتەیەک بەر لە ئێستا ڕوویداوە، ماوەی دوو ڕۆژە هێزەکانی سوپای عێراق بە فەرمی بنکە و بارەگاکانیان لە سنووری خوارەوەی کەرکووک کە دەکاتە ناوچەی دووزخورماتوو چۆڵ کردووە. ئەمڕۆ ئەم پرۆسەیە بە دیاریکراوی زۆر زیاتر بوو، نزیکەی لە نێوان 200 بۆ 300 ئۆتۆمبێلی سەربازی کشانەوە بە کشانەوەکە بە ئاڕاستەی بەغداددا جگە لە باجەر و ئامێرەکانی کە ئامێرە سەربازییەکان هەموو پێداویستی بارەگاکان بە ئاڕاستەی بەغداد ئەو هێزانە دەگوازنەوە. هەرچەندە وتەبێژی وەکو تۆش ئاماژەت پێکرد وتەبێژی وەزارەتی بەرگری عێراق بە جموجۆڵێکی ئاسایی ناوی برد و بە ئاڵوگۆڕی سەربازی هێزەکانیان لەو سنوورانە ناوی برد، بەڵام خەڵکی ناوچەکە دەڵێن ئەمە یەکەمجارە ئەم جۆرە جموجۆڵە نائاساییانە لەو سنوورانە بەدی بکرێت و بەو جۆرە ئامێرە قورسەکانی جەنگ بە تەواوەتی لە سنوورەکان ببەنە دەرەوە و چۆڵی بکەن. هەر ئەمڕۆ لیوای 52 63 حەشدی شەعبی کە لەسەر چیای هەنجیرە لەسەر چیای هەنجیرە کە دەکەوێت لە بەشێکی کوردەکان بەڕێوەی دەبەن بەشێکیش لەلایەن هێزەکانی عێراقەوە دەپارێزرێ ئەو دوو لیوایەی حەشدی شەعبی لەو سنوورە لە کشانەوە و سوپای عێراق بە فەرمی جێگرتنەوەی هەردوو لیواکەی حەشدی شەعبی ڕاگەیاند و دیارە باس لەوە دەکرێت کە ئەم هێزانە کشێنراونەتەوە بەرەو سامەڕا. بەڵێ. باشە سنور باس لە ئینزارکردن و ئامادەکاری هێزی پێشمەرگەش دەکرێت تا چەند ڕاستە و هیچ پشتڕاستکردنەوەیەک هەیە لەو بارەدا؟ بەڵێ باس لە ئینزارکردنی هێزەکانی پێشمەرگە دەکرێت بۆ ئەوەی کە بزانین تا چەند ڕاستە، بە دڵنیاییەوە من قسەم لەگەڵ چەند سەرچاوەیەک لە سنووری دوزخورماتوو کرد، بەپێی ئەو زانیاریانەی کە بە منیان دا و بە دەنگی ئەمریکا درا، هێزەکانی پێشمەرگە بە دڵنیاییەوە خراونەتە حاڵەتی ئینزارەوە و لە ناو دوزخورماتوو بە شێوەی گرووپ گرووپ ڕێکخراون، واتە هەر پێنج پێشمەرگە و فەرماندەیەک ئینزار کراون لە لەو ناوچانە کە بمێننەوە. دیارە ئامادەکارییەکان و بۆ ئەوەیە کە لە ئەگەری جووڵە یاخود کشانەوەی. کشانەوەی هێزەکانی سوپای عێراق و دروستبوونی بۆشایی ئەمنی لەو سنوورانە، هێزەکانی پێشمەرگە بتوانن ئەو سنوو ئەو بۆشاییە ئەمنیانە پڕ بکەنەوە. فەرماندەکانی من قسەم لەگەڵ فەرماندەیەکی پێشمەرگە کرد کە ناوەکەی لە لای دەنگی ئەمریکا پەرێزراوە، بەڵام لەبەر دۆسیاری لەبەر هەستیاری دۆسیەکە ئامادە نەبوو ناوی خۆی ئاشکرا بکا. ئەو بە منی وت بەڵێ جموجۆڵی هێزەکانی عێراق لەو ناوچەیە ڕاستە، بەڵام پێدەچێ لیوای 44 لە ناو کەرکوکەوە بێن بۆ جێگرتنەوەی ئەو ئەو بنکانەی کە لەلایەن سوپای لیوایەکی تری سوپای عێراقەوە چۆڵکراون. بەڵام ئەو ئاماژەی بەوە کرد کە تا حەڤەی مانگ پێدەچێ ئەم جموجۆڵە بەردەوام بێ، وەکو دوا وادە دیاری کراوە کە لیواکانی حەشدی شەعبی بە تەواوەتی سنووری کەرکووک ئەو دوو لیوای کە باسمان کرد چۆڵی بکەن و ئەو پشتڕاستیشی کردەوە بەڵێ لە ئێستادا پێشمەرگە خراونەتە حاڵەتی ئیمزا ئینزارەوە بەڵام ماوەی دە ڕۆژ دەبێ ئینزارکردنی هێزەکانی پێشمەرگە کراوە و وەکو ئامادەکارییەک بۆ گەڕانەوەی ئەو ناوچانەی کە وەکو باسمان کرد لە ئەگەری دروستبوونی بۆشایی ئەمنی و ئەو باسی لەوە کرد پێدەچێ ئەمە ڕێگری کردن بێ لە پێکدادانی تائیفی لە نێوان گروپەکاندا لەبەرئەوەی کە ئەو ناوچەیە زۆربە سوننی نشینن داوا کراوە هێزەکانی حەشدی شەعبی ئەوێ چۆڵ بکەن و بە هێزەکانی پێشمەرگە پڕ بکرێتەوە. تا ئێستا لە ڕاستی ئەمە کۆی زانیاریەکان بوو لەسەر ئەو بابەتە بەڵام دەمەوێ ئاماژە بە شتێکی گرنگ بکەم ئەویش هەفتەیەک بەر لە ئێستا ئەرشەد ساڵحی کە سەرۆکی پێشووی بەرەی تورکمانیە لە کەرکوک و لەگەڵ ئەحمەد ئەسعەد کە یەکێک لە پێشتر فەرماندەی لیوای 63 حەشدی شەعبی بوو کۆببوونەوە، دیارە لە دوای کۆبوونەوە بەیاننامەیەکیان ڕاگەیاند نیگەرانی خۆیان لەم بابەتە ڕاگەیاند و ئەگەری کشانەوە واتە گەڕانەوەی هێزی پێشمەرگەیان لە دوای شانزەی ئۆکتۆبەرەوە بۆ ناوچە کێشەلەسەرەکان پشتڕاست کردەوە، ئەوان نیگەرانی خۆیان لەم جموجۆڵەی هێزەکانی پێشمەرگە ڕاگەیاند. ئەمە کۆی ئەو زانیاریانە بوو وا دیارە لەسەر ئەو ناوچانە تا ئێستا لەبەر دەستی دەنگی ئەمریکادا هەبوو. زۆر زۆر سپاس بۆ سنوور کەریم پەیامنێرمان لە سلێمانی بۆ ئەو زانیاریانە. بڕیارە گەورەکان لە واشینگتۆن دەدرێن. لە کۆنگرێس، ئێمە لێرە پرسیارەکان دەخەینە بەردەم دەسەڵاتدارانی ئەمریکا. لێرە لە وەزارەتی دەرەوەی ئەمریکا. زانست لەگەڵ زانیاریە سەرنجڕاکێشەکان. نەرینێن جیاواز لە دەور روودانان. ترێندەکانی ڕۆژ و ڕا و بۆچوونەکانی ئێوە. بەشی کوردی دەنگی ئەمریکا ئامادە لە ناوەندی ڕووداوەکاندا. نوچەێن واشنتۆن بلەز هورگیلی دگهینن وە دەنگێ کوردان. لە دڵی واشینگتۆنەوە. لە گوندی هەوار خانوویەکی کۆن کراوە بە گەلەرییەکی بچووک کە تایبەتە بە پاراستنی مێژوو و کەلتووری کۆمەڵگای کاکەیی. گوندنشینەکان کاری دەستی، نەریتی و شوێنەوارە کۆنەکانیان کۆکردۆتەوە بۆ ئەوەی میراتەکانیان لەگەڵ سەردانکارەکاندا بە دابەش بکەن. بەڵام دەڵێن گەلەرییەکە پشتگیرییەکی کەمی لەلایەن دامەزراوە ڕۆشنبیرییەکانەوە وەرگرتووە یان هیچ پشتیوانییەکی نەبووە. هاوکارمان فەرهان هەورامانی ئەم ڕاپۆرتەی بۆ ئامادەکردووین. لە بناری شاخێکی سەختی گوندەکەدا، لە نێو گوندی هاوار کە نیشتیمانی کاکەییەکانە، خانوویەکی کۆن کراوەتە تاقە گەلەرییەکی مێژوویی بۆ ڕاگرتنی ڕەسەنایەتی و ناسنامەی ئایینی ئەم پێکهاتەیە. بە وێنە باسی مێژووی هاوارەکەیە لە ناو گەلەریەکەیا و ڕۆژانە و هەفتانە جار جار یان من یا مامۆستا سالار کە لێرە لە ناو هاوار حزوورمان هەبێت ئامادە بین خەڵک کە سەردان ئەکات یەتە ناو گەلەریەکە و گەلەریەکە ئەبینێ. دانیشتوانی گوندەکە بە کۆکردنەوەی کەلوپەلی کەلەپووری، کەرەستەی دەستی و ئامرازە مێژوویەکانیان، ناوەندێکیان دروستکردووە تا چیرۆکی ڕەگ و ڕیشەی دێرینی خۆیان بۆ ڕێبواران و گەشتیاران بگێڕنەوە. کۆمەڵێ ئیشی دەسیشی تیایە، ئێستا ئەمانە هەمووی ئیشی دەسین لە پشتمەوە، ئەو سێلکە کاتی خۆی ئەوە شەنی گەنم و ئەوی پێ کراوە، ئێستا مۆدێرن بووە خۆی جیا ئەکرێتەوە گەنمەکە. هەموو ئەو شتانەی کە لێرەن زۆربەی یان دروست کراوە بە دەست یان هەبووە و هەمووی بە دەست دروست کراوە، بەڵام ئەوەی کە خۆی کردوویەتی هەیانە خۆیان کردوویانە و هێناویانە بۆ گەلەرییەکە. سەرەڕای سەختی ڕێگاکە و هەڵکەوتەی جوگرافیای گەلەرییەکە، تا ئێستا هیچ دامەزراوەیەکی کولتووری یان حکوومی ئاوڕی لە ئاوەدانکردنەوە و دابینکردنی خزمەتگوزارییەکان بۆ ئەم ناوەندە نەداوەتەوە. ئەگەر فراوان بکرێ بێ حکومەت پاڵپشتیمان بکا بۆ ئەوەی گەلەریەکە فراوانتر بکرێت و نزیکە ڕێگا بێت بۆی بتوانێ خەڵکی بەتەمەن و ئەوانەش بتوانن سەردانی بکەن شوێنی پێچ نەبێ و ئەوانە کەس نەتوانێ بیبینێت. کاکەیەکان خاوەن کەلەپوور و مێژوویەکی ئایینی قووڵن کە وەرچەرخانی مێژووییان بۆ سەدەی هەشتەمی کۆچی لەسەر دەستی سوڵتان سەهاک لە هەورامانەوە دەست پێ دەکات. کەلامی سەرەنجام کتێبی پیرۆزی ئەوانە کە بە شێوازی ڕەسەنی هەورامی نووسراوە و هەزاران ساڵە خۆیان پاراستوویانە. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، هاوار. بڕیارە گەورەکان لە واشینگتۆن دەدرێن. لە کۆنگرێس، ئێمە لێرە پرسیارەکان دەخەینە بەردەم دەسەڵاتدارانی ئەمریکا. لێرە لە وەزارەتی دەرەوەی ئەمریکا. زانست لەگەڵ زانیاریە سەرنجڕاکێشەکان. نەرینێن جیاواز لە دەور روودانان. ترێندەکانی ڕۆژ و ڕا و بۆچوونەکانی ئێوە. بەشی کوردی دەنگی ئەمریکا ئامادە لە ناوەندی ڕووداوەکاندا. نوچەێن واشنتۆن بلەز هورگیلی دگهینن وە دەنگێ کوردان. لە دڵی واشینگتۆنەوە. بەرهەمهێنانی هەنگوێن لە شاخەکانی کوردستان دوور لە شار و گوندەکان کارێکی قورس و پڕداواکارییە، بەڵام ژینگەی سروشتیی ناوچەکە یارمەتیدەرە بۆ بەرهەمهێنانی هەندێک لە هەنگوێنەکانی کوالیتی بەرز لە ناوچەکەدا. هەنگەوانان دەڵێن هەنگوێنەکەیان لە پێشانگە نێودەوڵەتییەکاندا ناساندنی بەدەستهێناوە و ساڵانە هەناردە دەکرێت، بەڵام بە پاڵپشتی زیاتر دەتوانن زۆر زیاتر بەرهەم بهێنن. سنوور کەریم لەم پێوەندییە ڕاپۆرتێکی بۆ دەنگی ئەمریکا ئامادە کردووە، با پێکەوە بیبینین. لەناو هەر خانەیەکی ئەم شانە هەنگوینە، چێژێک لە ڕەسەنایەتیی چیاکانی کوردستان هەستی پێ دەکرێت. تامێک کە بە شیرینیەکەی، دەتوانێت تاڵی ساڵێک لە ڕەنج و ماندووبوونی هەنگەوانان بیر بباتەوە. ئێرە کێوەکانی کوردستانە، بەهۆی سروشتەکەیەوە، یەکێک لە باشترین جۆرەکانی هەنگوینی لەسەر ئاستی ناوچەکە لێ بەرهەم دەهێنرێت. ئێمە لە سنووری خۆشناوەتین لە سەرگرمەجەلین. ئێستا کاتی بڕینەوەی هەنگە، تەماشا دەکەین ئەگەر بزانین هەنگەکە ئیشێکی باشی کردبێ، هەموو ئەو شانانەی کە پڕی کردوون یان ئیشێکی باشی لێ کردوون لێیان دەکەین و با بڵێین دەیبڕینەوە. ئێستا ئەم شانەی لێ ناکرێتەوە بۆ؟ چونکە ئیشێکی باشی لێ نەکراوە. ئەم شانەیان هەموو دیوەکانی سەرمۆرە، بۆیە بە شێوەیەکی ئارام هەنگەکان لێ دەکەینەوە. شانەکە دەخەینە ناو سندوقەکەوە. چا هەموو شانەکە پڕ کرا و سەرمۆر کرا. ساڵانە هەنگەوانان دەیان کیلۆمەتر دەبڕن بۆ ئەوەی هەنگەکانیان لە ناو دار و نزارەکان دوور لە ناوچەی نیشتەجێبوون جێگیر بکەن بۆ ئەوەی هەنگوینەکەیان تەواو سروشتی بێت و هەنگەکان پشت بە سروشت ببەستن بۆ بەرەمێنانی هەنگوین. هەموو هەنگوینێکی سروشتی باش نیە، هەندێ هەنگوینی سروشتی هەن بەهای خۆراکیان بەرز نیە لەبەرئەوەی ئەو گوڵانەی کە هەنگ شیلەکەی لێوە هێناون لە ناچاری بووە و بەهای خۆراکی خۆراکیان بەرز نیە، جاری وایە هەنگ لەبەر نەبوونی لەوەڕگەی باش ناچار دەبێت پەنا بەرێتە بەر خواردنی میوە و هەندێک ڕوەکی وەکو گوڵەبەڕۆژە و ئەوانە یان تیسوێ یان گوێنی کە بەهای خۆراکیان بەرز نیە وەکو بۆ نمونە گوڵی هەمەچەشنی کوێستانەکان کە بە سەدان جۆر گوڵ بێت یانی هەتا گوڵەکان زیاتر بن بەهای خۆراکی هەنگوینەکە زیاترە. هەرچەندە هەنگەوانی لەناو ئەم کێوە دوورەدەستانە کارێکی سەختە و ڕەنج و ماندووبوونی زۆری دەوێت، بەڵام هەر ئەوە بۆتە هۆی ئەوەی هەنگوینی کوردستان لە ڕیزبەندی باشترین جۆرەکانی هەنگوین پێشبڕکێی وڵاتانی ناوچەکە بکات. بێگومان هەرێمی کوردستان بەهۆی کەش و کەژ و کێوەکان و ئەو سروشتە جوانەی کە هەیەتی و ئەو ئاو و هەوا پاکەی کە هەیەتی باشترین شوێنی بەخێوکردنی هەنگە. بۆیە ئێمە لە چەندین پێشانگای نێودەوڵەتی لە دەرەوەی وڵات لە لە ئەمیپۆندیای جیهانی لە تورکیا لە ئەستەنبوڵ لە کەرەج، هەروەها لە ئیتحادی نەحالینی عەرەب لە بەیروت. هەروەها لە چەندین شوێنی دیکە هەنگوینی هەرێمی کوردستان پلەی یەکەمی بەدەستهێناوە. گەرچی حکوومەتی هەرێمی کوردستان چەند کاروانێکی هەنگوینی کوردستانی هەناردەی وڵاتانی دەرەوە کردووە، بەڵام وەک هەنگەوانان ئاماژەی پێدەدەن، گەر هاوکاری بکرێن، دەتوانن رێژەی بەرەمێنان زیاتر بکەن تا ئاستێک کە هەنگوینی کوردستان بکەن بە براندێکی جیهانی. سنور کەریم، دەنگی ئەمریکا، ڕانیە. بڕیارە گەورەکان لە واشینگتۆن دەدرێن. لە کۆنگرێس، ئێمە لێرە پرسیارەکان دەخەینە بەردەم دەسەڵاتدارانی ئەمریکا. لێرە لە وەزارەتی دەرەوەی ئەمریکا. زانست لەگەڵ زانیاریە سەرنجڕاکێشەکان. نەرینێن جیاواز لە دەور روودانا. ترێندەکانی ڕۆژ و ڕا و بۆچوونەکانی ئێوە. بەشی کوردی دەنگی ئەمریکا ئامادە لە ناوەندی ڕووداوەکاندا. نوچەیێن واشنتۆن bi lez û hûrgîlî digihînin we. Dengê Kurdan. لە دڵی واشینگتۆنەوە. بینەری تەلەفزیۆنی بەشی کوردی دەنگی ئەمریکان، هەروەها کە پێشتر باسمان کرد لە ناو ڕاپۆرتەکاندا باسی پێشێلکاری مافی مرۆڤ و ئێعدامەکان لە ئێراندا سەرنجی کۆمەڵگای نێودەوڵەتی خستۆتە لای خۆی بۆ شیکردنەوەی زیاتری ڕەهەندە جیاوازەکانی بابەتی پێشێلکاری مافی مرۆڤ لە ئێران بێهروز چەمەنارا مامۆستای زانکۆ و بەڕێوەبەری ئەنستیتۆی نێودەوڵەتی بۆ لێکۆڵینەوەی کوردی لە ئەڵمانیا لەگەڵمان دەبێت. بەڕێز بێهروز چەمەنارا، ئەم پێشێلکارییانە بەتایبەت ئەم بەردەوامی تەقریبەن ڕۆژانەی لەسێدارەدانە هەتا ئێستا چۆن کۆمەڵگای خستۆتە ژێر کاریگەرییەوە؟ ئایا بۆتە هۆی تووڕەیی، ترس یان سەرکوتکردن؟ بەڵێ بەدڵنیاییەوە ئەوەی کە ئێمە دەبینین هەر لە بۆ وێنە لە ساڵی 2008 ەوە تاکو ئێستا ڕێژەی ئێعدامەکان لە ئێران لە گەیشتۆتە 11196 کەس بە پێی ڕاپۆرتی سازمان حقوق بشر کوردستان عەرز بێت کە ئیران و لە ساڵی ڕابردووە تاکو ئێستا لە 970 کەس گەشتۆتە هەزار و نزیکەی 640 کەس لە ساڵی تەنیا 2025. ئەوە پیشان دەدات کە ئێمە لە ئێران هەر وەک بینیمان هەر لە سەرەتای شۆڕشی 57 ەوە بەرەو ئەمبەر لەگەڵ سیاسەتی تەنزیمی مەرگ کە پێ دەبێژن پێ دەڵێن نێکرۆپۆلیتیک ڕووبەڕووین. یانی ئێمە لەگەڵ سیاسەتی حکوومەت لەسەر ژیان لەبەر سێبەری ساماندان بە ژیانی ئیمکانەکانی مەرگ بۆ بۆ کونترۆڵکردنی ژیانی خەڵک ڕووبەڕووین. یانی ئەوەی کە بە شێوەیەکی زۆر بەرنامەڕێژی کراو بۆ کونترۆڵکردنی خەڵک لە مەرگ و لە کوشتنی و کۆمەڵکوژی ئەوانە کەڵک وەردەگیردرێت، لە لایەکیشەوە کەڵک وەردەگیردرێت لە شکومەندسازی مەرگ بۆ کەسانی خۆیان، یانی دەیانکەن بە نەماد وەکوو خامنەیی و خومەینی وەکوو سولەیمانی و ئەوانە. لەمبەرەوە بە شێوەیەکی تر بە شێوەیەک لە دەی مانگ بینیمان لە ساڵی ڕابردوو لە ئێران بە جۆرێک کۆمەڵکوژییەک و تەقلیلدانی مەرگ بە ژمارە بۆ ئەوەی لە واتا بیانسڕنەوە بۆ تەحمیلکردنی دۆخی ئەمنی و کۆنترۆلی سیاسی مەرگی خۆیان بەسەر ژیانی خەڵکدا جۆرێک لە کۆمەڵکوژی و خستن لە ناو کیسەی ڕەش و ئینجا هێنانی نزا لەسەر ئەو مەسەلە بۆ ژمارەکانیان بەشێک بوو لە سیاسەتی کۆماری ئیسلامی بۆ کۆنترۆلی مەرگ و بۆ کۆنترۆلی ژیانی خەڵک. ئەمە شتێکە بە ناوی یانی بە پێچەوانەیەوە شتێکە بە ناوی سیاسەتی ژیانی یان بایۆپۆلیتیک باسی لێ دەکەن، ئەمە نێکرۆپۆلیتیکە، شتێکە کە کۆماری ئیسلامی لە سەرەتای هاتنیەوە زۆر زۆر بە وریایی و زۆر بە شێوەیەکی کۆنترۆڵکراو خەریکە کەڵکی لێ وەردەگرێت و هەر وەک دەبینین ئێعدام، کوشتنی بە کۆمەڵ، شاردنەوە، سڕینەوە، سەربەنیزکردن، گرتن و ئەرز بێت لە دوای ماوەیەک داوای ئەوە کردن کە دەبێ پارە بدەن یا دەبێ بە بێدەنگ بیاننێژن، ئەمانە بەشگەلێکن لە سیستمی کونترلی دوای مەرگ بۆ تەحمیلی سیاسەتی مەرگ لە ئێران و ئەمە بەشێکە لە مۆدلی سیاسی کۆماری ئیسلامی کە خەریکە کاری پێ دەکات. بەڵام ئەو شتە کە ئەوان یانی دژایەتیەکە ڕێک لە کوێنەیە؟ ڕێک لەو شوێنەیە کە ئەوان گەرەکیانە مەرگ تەبدیل کەن بە شتێک بۆ بە بێ واتا کردنی خەڵک و خەڵک دژ بە ئەوان خەریکن. تەواوی هەوڵی خۆیان دەدەن کە لە ژمارەکان بێنە دەرەوە و ناوەکان بهێنن، گێڕانەوەکان و چیرۆکەکانیان بهێنن و پیشان بدەن کە واتایەک لە پشتی مەرگەکە هەیە و ئەمە بەشێکە لە ئەو سەرهەڵدانە لەو مقاومەتەکە لە خەڵکەکەدا دەبینین. زۆر سرنجڕاکێشە بەکارهێنانی مەرگ بەجێی biopolitics بۆ ئەوەی کە سەرکوت بکرێ کۆمەڵگاکە، بە دڵنیاییەوە هەندێک هەست وەکو توڕەییش لەناو کۆمەڵگادا دەبزوێنێ ئەو مەسەلەیە، ئەمەوێ بزانم دینامیسمی ناوخۆی ئۆپۆزسیۆن چۆن هەڵدەسەنگێنن؟ ئایا ئەو پۆتانسیلەی ئەوەیان تێدا هەیە کە ئەم توڕەیی و ئەم ناڕەزایەتیانە بگوازنەوە بۆ کردەوەیەکی هاواهەنگ بۆ ناچارکردنی دەسەڵات بۆ بە پاشەکشە یان هەر ئاکامێکی تر؟ بە باوەڕی من پوتانسیلی هەموو شتێک هەیە، یانی ئەو شتە کە ئێمە دەبینین لە سەردەمی نوێوە دەوڵەتی مۆدێرن، دەزانین کە دەوڵەتی مۆدێرن دەڵێن تەنیا سەرچاوەی توندوتیژی و لە واقعدا ئەو شتە کە فۆکۆ پێ دەڵێت لە واقعدا مافی کوشتنە کە بەدەستی ئەوە، بەڵام بینیمان لە دوای ئەو کۆمەڵکوژیەی ساڵی ڕابردوو ئەو شتە کە لە مەلەکشاهی ڕوویدا لە ئیلام لە ئابدانان و یەواش یەواش نزیک بوو تەشەنە بکات لە هەمووی وڵات، پۆتانسیلی دابەشبوونی توندوتیژی لە ناو ئێران هەیە و وێڕای خۆڕاگری خەڵک، وێڕای ئەوەی کە خەڵک زۆر وریان کە خۆیان نەبن بە شتێک هاوشێوەی کۆماری ئیسلامی، بەڵام حەقی یانی مافی دفاعی مەشروع و ئەو شتە کە ئێستا ئەحزابی کوردی بە تایبەتی خەریکن زۆرتر باسی لێوە دەکەن وەکو پوتانسیلێک لەوێ هەیە کە بە تایبەتی لەم یەک دوو مانگەی ڕابردوو خەریکین لە بەشی ڕۆژهەڵاتی دەبینین لە کوردستان دەبینین و ئەوەی کە خەریکە ئیتر بینیمان دوێنێ پێرێ بۆ وێنە پژاک وتی کە ئێمە ئەو مافە هەمانە بۆ دەفای مەشروع لە خۆمان و ئیتر لەمە بەدوادا وەڵام دەدەینەوە بە کوشت و کوشتار یا بە کۆمەڵکوژییەک ئەگەر کۆماری ئیسلامی لە ئەو ناوچانە بکات و من لام وایە ئەو مەیلە خەریکە زۆرتر دەبێت بەڵام مەیلەکە ئەگەر وەکو ئەو شتە کە کۆماری ئیسلامی گەرەکی یانی بەرەوە بچین کە ژمارەکان فەقەت کەم و زۆر بن بەو واتا بێت کە ئێمە چیرۆکەکانمان لەناو بچن واتای ئازادی و دموکراسی لەناو بچێت ئەوە شەڕێکە و سیاسەتێکە کە کۆماری ئیسلامی لێ کەڵک وەردەگرێت و بە قازانج ئەو دەبێت، لە پەنای ئەوەدا بە باوەڕی من ئۆپۆزیسیۆنی ئێرانی خەریکە ئەو کارە دەکات بۆ وێنە ئەوەی کە کەفالەتی سیاسی خەریکە داوا دەکات لە پارلمانەکان بۆ ئەوانەی کە لە یانی خەریکن ڕووبەڕووی ئێعدام دەبنەوە یان بۆ هێنانە یان دووبارە بێهروز هێنانەوەی چەمەنارا زۆر زۆر سپاس مامۆستای زانکۆ بێهروز چەمەنارا لە ئەڵمانیاوە لەگەڵمان بووی زۆر زۆر سپاس بۆ بۆچوونەکانت. بڕیارە گەورەکان لە واشینگتۆن دەدرێن. لە کۆنگرێس، ئێمە لێرە پرسیارەکان دەخەینە بەردەم دەسەڵاتدارانی ئەمریکا. لێرە لە وەزارەتی دەرەوەی ئەمریکا. زانست لەگەڵ زانیاریە سەرنجڕاکێشەکان. نەرینێن جیاواز لە دەور روودانان. ترێندەکانی ڕۆژ و ڕا و بۆچوونەکانی ئێوە. بەشی کوردی دەنگی ئەمریکا ئامادە لە ناوەندی ڕووداوەکاندا. نوچەیێن واشنتۆن بلەز و هورگیلی دگهینن وە. دەنگێ کوردان. لە دڵی واشینگتۆنەوە. گەلیێ شێرانە ku 37 کیلۆمێتران li bakûra rojhilata bajarê Duhokê ye, li Herêma Kurdistanê bûye havîngehekî diyar bo seyrançî û salane bi hezaran kes qest dikinê. Gelî bi avşîneka zelal û xwezayekî pir balkêş di nava çiyayên bilind de xwedan rewneqekî gelek mezin e. Peyamnêra me ji Duhokê Rêjîn Ehmed ev raport hinartiye. Di navbera çiyayên bilind ên devera Amêdiyê de parçeka behiştê ya sirûştî xwe veşartiye, Geliyê Şêran e. Ser bi nahiya Dêrelûkê li parêzgeha Duhokê, yek ji diyartirîn û binavûdengtirîn cihên geştyariyên Kurdistanê ye ku sehr û ciwaniya xwe ji zelalî û rengê taybet a ava xwe werdigirî. Gehiştin û dîtina van dîmenên hin ciwan rêkek zehmet û bi asteng pê divêt, lê ev e nebûye rêgir ku geştyar neçine ser vê avê. Eger te divêt bizanî ku sirûşt ji çend dîmenên sersurhêner dirust biket. Tenê carekê dê seredana geliyê şêraneke li Amêdiyê ne bi tenê aveka şîn û zelal e, belku bûye eger ku salane bi hezarehan geştyar bêhne vê deverê. ساڵانە دێین بۆ سروشتی سروشتە جوانەکەی ئاڤاشین. ساڵی وا هەیە جارێک یان دووجار سەردانی ئەم دیمەنە جوان و ناوازە دەکەین. بەڕاستی دیمەنێکی زۆر جوان و تایبەت و دڵڕفێنە. هیوادارم بە تایبەتی کە گەشتیاران دێنە ئێرە ئەو ژینگە جوانە پیس نەکەن. یانی گەلەی شێرانە ڕاستی جیەک قەدیمە گەڵە خۆشە یانی بۆ هەر ئینسانێ ئەز تاوسیە دکەم بڵێ وانە وێرێ گەرن کوردستان یانی هەموو جێ وێنێ بەهەشتە ڕاستیەوە یانی بەهەشتە ڕوو دنێە جیەک گەڵە خۆشە بۆ پڕ ئینسانە ژی یانی ئەم دخوازم وەرێ وێرێ ببینن یانی ناس کن کوردستان کا چاوەیە چاوە نینە بە هەزار ساڵە وسا بندەستی مایە وسا خون دە ناوە دە دڕێژە بەس بۆ وێ ئاخێ وێ بۆ وێ ئاخا پیرۆزە. تشتێک کو هەمی دەما وەڵاتی و گەشتیار سەرسام دکەت ئەوە کو ڕەنگێ شین و گەشێ ڤێ ئاڤێیە. ژ لایێ زانستی ڤە ئاڤا ڤی گەلیش ڕێژەکا زۆر یا کبریتێ پێک دهێت. طبعا گەلی شیرانە بخۆ ئاڤاوێ یا جودا ل ئاڤ دیتر ئەگەر ژی زڕنەڤە بۆ هەبینا ڕێژەکا زۆرا کبریتێ یانی ناوا ڤێ ئاڤێ دا. پراستیش لانێ تەندروستیش دا ئێشتا مە ساف نەکریە بە مەسە شۆل نەکریە بەس حەسەب زانیاریت مە یانی گەلەک جارا خەلکێ بسپۆر دڤی مەجالێ تەندروستی دا پشتڕاست کریە بە کو ئەف ئاڤە وەکو چارەسەریش تێتە بکار ئینان بو جلدی تایبەتی هەبینە ڕێژەیەکا زۆرا کپریتێ بڕاستی ئاڤا شین شینتر لێ کریە و جوانتر لێ کریە. ئەڤە کۆمەڵگەها ئاڤاشین گەلیێ شێرانەیە ku dirêjahiya vê avê sê kîlometr in ku 14 havîngeh li ser hatîne avakirin. Rojane pitir ji 3000 geştyara seredana vê havîngehê dikin ku sal û salê rêja geştyara bilindtir lê têt ku di par sal de pitir ji 700 000 geştyar hatbûne vê deverê û ev sala pêşbînî tête kirin ku rêja geştyara bilindtir lê bêt. Ev geliye bi ava xwe ya şîn û hewskên sirûştiyên Kurd hête niyasîn. Li werzê havînê dema germatî digihîte lûtkê, pileyên germatiyê li vêre gelek nizimtir in û ava wê hinda ciwan e, dîmenên kevra digel dar û daristanên dewrûberên gelî yek ji ciwantirîn wêneyên sirûştê deverê dirûst dike. Rêjîn Ehmed, Dengê Amerîka, Duhok. Bêguman Areş dîtina va ciha mirovî berev dinyayek dît vedibitin. Bi rastî her wekî Rêjînê di rapora xwe de got, parçeyeke ji biheştê Herêma Kurdistanê ne tenê li wa devera li gelek herêm her sê parê her sê çar parêzgehên Herêma Kurdistanê navdar e bi havîngeh û hewîngeh û seyrangeha û bi tenê li Duhokê 250 havîngeh hene ku dikare şevane 1500 heta 1700 mêvana li xwe bihewîne. Ev e ji bilî deverên dî û cihê dî yê ku min got lê bî gelek xweş e li aliyê parêzgeha Helebçe Ehmedava û ez hêvîdar im ku em jî wê derfetê me hebitin em jî rojekê biçîn bibînîn. زۆر ڕاستە بێجگە لەو ڕەهەندی جوانی و مەسئەلەی ئابووری زۆرێک لە کارناسان باس لەوە دەکەن کە پیشەسازی گەشتیاری وەکو پیشەسازییەک گەر چاوی لێ بکەین دەتوانێت سەرچاوەیەک بێت بۆ گەشەی سیاسیش، بۆ وێنە دەتوانێت ئەوەی کە پێی دەڵێن دانانی ئابووری لەسەر بنەمای نەوت ئەوە لێی بستێندرێتەوە ئەو بنەمایە و ئەمجا ڕێگە بدرێت بە شوێنەکانی تر بە سێکتۆرەکانی تر وەکو گەشتیاری کە بێت و ڕۆڵ بگێڕێت و ئەوە ببێتە هۆیەوە کە کۆمەڵگا زیاتر لەوەی کە پێبەند بێت بە داهاتی نەوتەوە سەرچاوەی تری هەبێت بۆ ئەوەی کە بتوانێ خۆی بەربڵاوتر بکاتەوە و ئەمە زۆر زۆر یارمەتیدەرە بۆ گەشەی سیاسی لە کۆمەڵگادا تا چەندیش دەتوانێ یارمەتیدەر بێ بۆ گەشەی ئابووری دیارە خۆت لەسەر ئەو بابەتە زۆر کارت کردووە و ئامارشتت هەیە لەو پێوەندییە. زۆر سپاس. بەڵێ بێگومان وایە چونکە سیاسەت و جڤاک بە هەڤ ڕێ گرێدایینە. ئەم بخوازین نەخوازین دەما جڤاک پێش دکەڤت سیاسەتا وەڵاتی ژی پێش دکەڤت وەختە ئابووری دزڤڕتن باندۆرێ لە سەر هەردوو ئالیێن دی دکن وەکی سێگۆشەیەکێ ئارەش. سێگۆشە سیاسی و جڤاکی و ئابووری پێکڤە گرێداینە. ئەم هیڤی خوازین کو li wê deverê jî ev ئەو گەشتیارییە بکەڤتە ناو چەرخە ئابوورییا هەرێمێ دا. من هیوادارم ئەو ڕاپۆرتانەی کە ئامادە کراون ببێتە هۆی ئەوە کە سەرنجی بەرپرسان زیاتر بخرێتە سەر ئەو بابەتانە کە دەبێتە هۆی هەم گەشەی ئابووری و هەم گەشەی سیاسی و هەموو بابەتەکانی تر. زۆر سپاس کە بینەرمان بوون. Ji aliyê min ve jî bimînin bi xêr û xweşiyan de.